و جام جهانی فوتبال با برگزاری دیدار نهایی و قهرمانی تیم ملی اسپانیا به پایان رسید. رقابت‌هایی که در هفته‌های گذشته میلیون‌ها هوادار فوتبال را در سراسر جهان به خود جلب کرد. شرح بیشتر در این گزارش. تیم ملی اسپانیا در دیدار نهایی جام جهانی با بازی منظم و برتر حریف خود را شکست داد و عنوان قهرمانی این جام را به دست آورد. بازیکنان اسپانیا پس از سوت پایان مسابقه در میان تشویق هزاران هوادار جشن قهرمانی برپا کردند و جام قهرمانی را بر سر بالا بردند. این قهرمانی یکی از مهمترین دستاوردهای فوتبال اسپانیا در سالهای اخیر به شمار می رود. در جریان این رقابت‌ها علاوه بر مسابقات داخل میدان، مراسم افتتاحیه و اختتامیه نیز با حضور مقام‌های ورزشی، چهره‌های سرشناس و شمار از رهبران سیاسی برگزار شد. دیدار نهایی نیز با حضور ده‌ها هزار تماشاگر در ورزشگاه و میلیون‌ها بیننده در سراسر جهان دنبال شد. دونالد ترامپ رئیس جمهوری ایالات متحده در مراسم پایانی این رقابت‌ها حضور یافت و در اهدای مدال‌ها و جام قهرمانی شرکت کرد. هر دو تیم بسیار خوب بازی کردند، اما به نظر من اسپانیا بهتر بازی کرد. هر دو عملکرد خوبی داشتند. مسابقه بسیار هیجان انگیز بود. به نظر می رسید اسپانیا بر بازی تسلط داشت، هرچند رقابت نزدیک بود. در مجموع بازی بسیار عالی بود و رویداد فوق‌العاده رقم خورد. بازی‌های امسال جام جهانی با رقابت‌های تنگاتنگ، گل‌های دیدنی، شگفتی‌های فراوان و حضور پرشور هواداران بار دیگر جایگاه فوتبال را به عنوان محبوب‌ترین ورزش جهان به نمایش گذاشت. بسیاری از بازیکنان جوان نیز با درخشش خود نگاه کلب‌های ورزشی و کارشناسان فوتبال را به خود جلب کردند و انتظار می‌رود در سال‌های آینده نقش پررنگ‌تری در فوتبال جهان داشته باشند. فدراسیون جهانی فوتبال یا فیفا همچنان برندگان جوایز انفرادی این رقابت‌ها را معرفی کرد. رودری هافبک اسپانیا جایزه بهترین بازیکن یا توپ طلایی مسابقات را به دست آورد. کلیان امباپه از فرانسه با 10 گل برنده کفش طلایی به عنوان بهترین گلزن جام شد. اونای سیمون دروازه‌بان اسپانیا نیز دستکش طلایی بهترین دروازه‌بان مسابقات را از آن خود کرد. همچنان جایزه بهترین بازیکن جوان به پاو کوبارسی مدافع تیم ملی اسپانیا اهدا شد. با پایان این دوره نگاه‌ها اکنون به رقابت‌های آینده و برنامه‌ریزی تیم‌های ملی برای حضور در رقابت‌های بعدی دوخته شده است. هواداران فوتبال نیز امیدوارند دوره آینده جام جهانی با رقابت‌های جذاب‌تر و حضور گسترده تیم‌ها بار دیگر صحنه‌ای از هیجان، رقابت و همبستگی جهانی باشد. بینندگان گرامی، این بود داشته‌های این برنامه. شما میتونید که برنامه صدای آمریکا را در کنار ده‌ها گزارش و مطالب دیگر در شبکه‌های اجتماعی و حساب‌های کاربری در صدای آمریکا دنبال کنید. تا برنامه دیگر، خدا نگهدار. تازه‌ترین خبرها و گزارش‌های مهم روز در برنامه تلویزیونی خبری دری صدای آمریکا. دوشنبه تا جمعه ساعت 9 شب به وقت افغانستان و 12:30 پس از شاش به وقت واشنگتن دی سی. از طریق چینل 469 ستلایت یاسد، وبسایت و شبکه‌های اجتماعی صدای آمریکا دنبال کنید. سڵاو ئەو کاتە و هەموو کاتێکتان باش بینەرانی عزیز بەخێر بێن بۆ بەرنامەی ئەمڕۆمان. من بەفراوی نووری لەگەڵ هاوکارم سیروان قەچۆ ئەمڕۆ دووشەمە 29 پوشپەڕی ساڵی 2726 کوردی لە کاتژمێری داهاتوودا بە دوواداچوون بۆ دوایین پێشاتەکانی ئێران و ناوچەکە و ئەمریکا و جیهان دەکەین. جالی ئەمەبێژی هون بخێر هاتنەوێ بەرنامەیە زندیژ واشنگتن ئەم هێوی دەکەن و حتا داویە هون بمارە بمینن.
وزارت جنگی امریکا ناسنامه دو لشکرین امریکی کو وی داویه د ایریشن ایران ده هاتن کشتن اشکره دکه. We hit him very hard again tonight. ترامپ دەڵێ توانە سەربازیەکانی ئێرانمان زۆر لاواز کردووە. They attacked 3 ships. I think that was last Friday or Saturday. وزیر درو مارکو روبیو دبیجه امریکا هرگاف با دیپلماسیا راستقین آماده یه. ژنانی دروست دوای توندوتیژەکانی سوەیدا ناچارن لە جیاتی پیاوانیش کار بکەن. وزارت جنگی امریکا ناسنامه دو لشکرین کو وی داویه د ایریشن ایران ده هاتن کشتن اشکره کر. وزارت جنگی ایرو دوشنبه راگهاند کو دو لشکرین چالاک این ارتش امریکا کو د چارچوبه اپراسیون له هرم ده ارکا خپیکتانین د ایریشه که دجمن ده هاتن کشتن. یک جهر دو لشکرین کشتی ناوی تایلر جیمز فیانو 25 سالی بو. او جویلایت هاوایی بو و ده 18 تیر مهده هاتا کشتن. هروها ایسابیلا گونزالس یا 19 سالی جویلایت تکساس ده 17 تیر مهده ده همان ایریشا دجمن ده جیانا خوش دزدا. لگوری دا خویانیا پنتاگونه ایریش ده بنگه عثمانیه موفق السلطیه لأردن قومی. وزارت جنگی گوت کو وکولینا لسر شرط و مرجن وی بگیره هینجی بردوامه. دوای ئەم هەواڵە وەک هەمیشە لە کۆشکی سپیەوە دەست بە بەرنامەکەمان دەکەین ئەو شوێنەی کە بڕیار و پێشاتەکان تێیدا کاریگەریان لەسەر ڕووداوەکانی ئەمریکا و جیهانیش هەیە. بۆ نوێترین هەواڵ و دوایین پێشاتەکان دەچینە لای پەیامنێری کۆشکی سپیمان هیوا سەلام کە ڕۆژانە بە دوواداچوون بۆ هەواڵەکانی کۆشکی سپی دەکا. هیوا و کاتت باش. نوێترین هەواڵەکان چییە لە کۆشکی سپی و لە لای سەرۆک ترامپەوە؟ سڵاو بەفراو دوای بڵاوبوونەوەی ناوی ئەو ئەندامانەی سوپای ئەمریکا کە گیانیان لەدەستداوە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەهۆی بردومانەکانی ئێرانەوە کەمێک بەر لە ئێستا دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا داوای لە وەزیری جەنگی ئەمریکا و فەرماندەکانی سوپای ئەمریکا کرد کە لە بەرامبەر کوژرانی هەر سەربازێکی ئەمریکی گورزی کەمەرشکێن لە دەوڵەتی ئێران بدەن و وەڵامدانەوە و تۆڵەی زۆر توندیان هەبێت. بۆ ئێوە چاوەڕوان دەکرێت کە بۆ تۆڵەکردنەوە لەو قوربانیانەی کە لە ناو سوپای هێزەکانی ئەمریکا کەوتوتەوە کاردانەوەکان لە بەرامبەر ئێراندا تونتر و تونتر ببن. هەروەها دۆناڵد ترامپ هەر ئەمڕۆ لە وەڵامی دەنگۆیەک سەبارەت بە دەستگیرکردنی سەرۆکی ئیسرائیل ئەگەر بێتە ناوخۆی ئەمریکا ڕایگەیان کە ئەوان هەمیشە پێشوازی لە بنیامین نەتەنیاهۆ سەرۆکی ئیسرائیل دەکەن و هەرگیز هەوڵی دەستگیرکردنی نادەن بەڵکو دەستگیرکردن بۆ کەسانی وەکو سەرانی ئێرانە کە لە تەنیا لە بەهۆی خۆپیشاندانەوە نزیکەی 52,000 هاوڵاتی خۆیان کوشتووە. دەربارەی ئێران کۆشکی سپی بەرپرسانی کۆشکی سپی ڕایانگەیان کە بردومانەکان بەردەوامن هەموو شەوێک ئەم بردومانانەی سەر ئێران بەردەوامن. هەروەها گەمارۆی دەریایی سەرگەروی هورمز وەکو خۆی بەردەوامە و ڕێگە نەدراوە هیچ کەشتێکی ئێرانی بێتە دەرەوە یان بچێتە ناوخۆی ئێران. دۆناڵد ترامپ ڕایگەیان کە ڕێڕەوە ئاویەکان ئێستا لە کۆنتترۆڵی هێزەکانی ئەمریکادان هێزەکانی هێز و توانای ئێران تەواو لاواز بووە هێزێکی ئەوتۆی نەماوە ئەمەش لە هەمان کاتدا چەند قسەیەکی بۆ ڕاگەاندن کرد کە بەر لەوەی بچێت بۆ بەشداریکردن لە جامی جیهانی. لەو بارەیەوە راپۆرتێکمان ئامادە کردووە فەرموون با سەرەتا گوێبیستی بین. ئاڵۆزیەکانی نێوان ئەمریکا و ئێران بەردەوامە. هێزەکانی ئەمریکا شەوانە بۆمبارانی ئێران دەکەن و گەمارۆی دەریایی توندیان خستۆتە سەرە وڵاتە. لە بەرامبەردا هێزە ئێرانیەکان بردومانی وڵاتانی کەندا و هەرێمی کوردستان دەکەن. هێز ئەمریکیەکان ڕایانگەیان کە 3 سەربازی ئەمریکی لەو بردومانانەدا لە ناویاندا یەکێکیان لە هەرێمی کوردستان گیانیان لەدەستداوە.
دڵمان تەنگە بۆ قوربانیەکانمان ئەوان گیانی خۆیان بەخشی هەتا ئێران نەبێتە خاوەنی چەکی ئەتۆمی. ئێران تێک شکاوە لە ڕووی سەربازیەوە هەموو شتێکیان لەدەستداوە. هەر تۆزێک موشک و درۆن و توانای بۆ بەرهێنانیان ماوە، بەڵام زۆر نییە. دەتوانین گەروی هورمز بەڕێوە بەرین، ئەوان کۆنتترۆلیان بەسەر هیچ شەوە نەماوە. ئیتر با بزانین چی ڕوودەدات. هەر بۆ زانیاریتان شەوی ڕابردوو بە توندی بردومانمان کردن و ئەوش لەسەر شەرەفی ئەو سێ نیشتیمان پەروەرە بوو کە لە دەستماندان. فەرماندەی ناوەندی ئەمریکا ڕایگەیاند کە بۆ شەوی نۆیەم لەسەر یەک بردومانی ئێرانیان کردووە و ناوەندەکانی بەڕێوەبردننی هێزە چەکدارەکانی ئێران و توانای دەریایی و موشکی و درۆنی ئەو وڵاتیان بە ئامانج گرتووە. سوپای ئەمریکا ڕایگەیاند کە بۆ هەر ئەگەرێک ئامادەیە. سوپای ئەمریکا وەکو باسمان کرد شەوانە ئێران بردومان دەکات. ئێرانیش کە دەستی ناگات بە سوپای ئەمریکا دەچێت ئەو دەوڵەتانەی کە لە چواردەوریان لە ناویاندا هەرێمی کوردستان بردومان دەکات و قوربانی لە هاوڵاتی ئەو وڵاتانە لێ دەکەوێتەوە. وەکو دەبینین کاردانەوەکان بەرامبەر ئێران زۆر چونتر بوون، هەروەها کاردانەوەی سەرکردەکانی کورد بەتایبەت لە هەرێمی کوردستان لە چەند ڕۆژی ڕابردوودا بەهۆی ئەو بردومانانەی کە کراوەتە سەر هەرێمی کوردستان و ژێرخانی هەرێمی کوردستان زۆر فراوانتر بوون. بابگەڕێنەوە کۆشکی سپی سەبارەت بە کۆشکی سپی ئەمڕۆ دۆناڵد ترەمپ لە کۆشکی سپی بووە، کاری ڕۆژانەی خۆی کردووە وەکو هەموو ڕۆژێک. دوای کەمێکی تر تقریبەن دوای سەعات و نیوێکی تر پێشوازی لە کۆمەڵێک پاڵەوانی کچۆڵەی جۆنستاونی پێنسیلڤانیا دەکات کە توانی بیان ببنە پاڵەوان لە سۆفتبۆڵ بۆ نەوجەوانان. هەروەها لە تۆڕی کۆمەڵایەتی تروس دۆناڵد ترامپ ئەمڕۆ دەستخۆشی لە ئەنجومەنی نوێنەران لە سەرۆکی ئەنجومەنی نوێنەران هەروەها لە لیژنەی بودجە کرد بۆ هەوڵەکانیان بۆ پەسەندکردنی پرۆژە یاسای پاراستنی ئەمریکا. ئەم پرۆژە یاسایە تایبەتە بە شێوازی دەنگدان لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. دۆناڵد ترامپ هەمیشە هەوڵ دەدات و داوای لە ئەنجومەنی نوێنەران کردووە کە ئەم پرۆژە یاسایە پەسەند بکرێت بۆ ئەوەی لە کاتی هەڵبژارنەکانی ئەمریکادا تەنیا ئەو هاوڵاتیانە بتوانن دەنگ بدەن کە نازنامەی پێویستیان هەیە و بەڵگەنامەی هاوڵاتی بوون پیشان دەدەن، نەک هەر کەسێکی دیکە بتوانێت دەنگ بدات. هەروەها دوێنێ ئێوارە بەشداری لە یاری جامی جیهانی نێوان ئیسپانیا و ئەرجەنتین کرد کە بە برنەوەی ئیسپانیا کۆتایی هات. هەروەها دۆناڵد ترامپ بەشدار بوو لە بەخشینی خەڵاتەکان بە یاریزانەکان و خۆی جامەکەی بەخشی بە ئیسپانیا. بەێ هیوا سەلام پەیامێرێ دەنگی ئەمریکا لە کۆشکە سپی سپاس بۆ vê راپۆرتاتە. سەرۆکی ئەمریکی ژالێکی دن و ئیرۆ دوشەمێ پۆستا چالاکوانێکە ئیرانی لەسەر سێدارەدانا گەنجێکی ئیرانی بەلاف کرد. سەرۆک ترامپ لەسەر پلاتفۆرما تروث سۆشل ئەف بابەت پارڤەکرد کۆ لەسەر دارڤەکردنا عەرفان ئەسفەندیاری یê 19 سالیە. ئەفسەندیاری ji aliyê rejîma Îranê ve hatibû girtin û bi tawana veşartina xwepêşanderên xwepêşandana çileya 2026 hatibû tawanbarkirin. Ew roja yekşemê anko 19 tîrmehê hate sêdaredan. Çalekvan û rojnamavana ku Serok Trump posta wê belav kiriye Mesîh Elî Necad e. Ew jî li Amerîka dijî û ji bo mafên jinan li Îranê xebatê dige. Li gor rêxistina mafê mirovan ya Îranê ji meha adarê vir ve herîkê 23 kesên ku têkiliya wan bi xwepêşandanên çileya 2026 re hebû hatine sêdaredan. بله لگل نهمین پیلا ایریشن امریکا لسر ایران واشنطن دبیجه دریه دیپلماسیه بو بداوی آنینا کشیان وکریه هفکاری ما سوران خاطری جناوندان و چایانا دنگ امریکا لگل میه سوران هولگریین داوی درباره وی که چل جبته هنه بەڵێ سیروان مارکۆ ڕوبیۆ وەزیری دەرەوەی ئەمریکا دەڵێت کە تەنیاهۆ یەکی لە هۆکارەکانی هێرشەکانی ئەمریکا بۆ سەر پێگە و داراییەکانی کۆماری ئیسلامی ئەوەیە کە ئەم بنکە و داراییانە بۆ هێرشکردنە سەر کەشتیوانی نێودۆڵەتی لە تەنگەی هورموز بەکاردێت لەلایەن حکوومەتی ئێرانەوە. مارکۆ ڕوبیۆ پێش گەشتەکەی بۆ فیلیپین بە مەبەستی بەشداریکردن لە کۆبوونەوەی وەزیرانی دەرەوەی یەکێتی وڵاتانی باشووری ڕۆژهەڵاتی ئاسیا کە بە ئاسیان ناسراوە بە ڕۆژنامەنووسانی ڕاگەیاند کە ئەمریکا ڕۆژانە و بەردەوام دەبێت لە ئەم ئەرکە واتە
بە ئامانجگرتنی حکوومەتی ئێران تاکوتوانەکانی کۆماری ئیسلامی بۆ هێرشکردنە سەر کەشتیەکان لە تەنگەی هۆرمۆز لاواز بکات. مارکۆ ڕوبیۆتی کە خەڵک و ڕۆژنامەنووسان و تەنیا ئەوە دەبینن کە ئەو کەشتیانە گیریان خواردووە یا ئەوەی کە ئەو کەشتیانە لەلایەن حکوومەتی ئێرانەوە کراونەتە ئامانج، بەڵام لەسەر ئەو کەشتیانەی کە پارێزگاریان لێ دەکرێت یا ئەو کەشتیانەی کە نەیانتوانی و حکوومەتی ئێران هێرشی بکاتە سەر هیچ نابیستن. وەزیری دەرەوەی ئەمریکا جەختی کردەوە کە تا ئەو کاتێ حکوومەتی ئێران سوور بێت لەسەر کۆنتڕۆڵکردنی کێشەی تەنگەی هۆرمز، ئەوە ئەمریکاش وەڵامی دەبێت لە هەمان کات تا ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەمیشە پابەندە بە دیپلۆماسی و دەرگاکانیشی بۆ دیپلۆماسی کردوێتەوە. با بەشێک لە قسەکانی مارکۆ ڕوبیۆ ببینین و ببیستین. ئێمە هەمیشە پێشوازی لە دیپلۆماسی دەکەین، بەڵام دیپلۆماسیی ڕاستەقینە. دەبێت ڕێککەوتنێکە بێت کە ئەوان ئامادە بن پایبەندی بن. ببینم بڕیار وا بۆ حکوومەتی ئێران هەفتەیەک لەمەوبەر بەیاننامەیەک بڵاو بکاتەوە و بڵێت گەروی هۆرموز دەکرێتەوە و ئەوان چیتر هێرش ناکەنە سەر کەشتەکان، بەڵام لە جیاتی ئەوەیە هێرشیان کردە سەر سێ کەشتی. دەبێت ڕەفتاری ئەوان بگۆڕێت بۆ ئەوەی ڕەفتاری ئێمەش بگۆڕێت. وەزیری دەرەوەی ئەمریکا هەروەها وتی کە بەرپرسانی حکوومەتی ئێران هەم ڕاستەوخۆ هەم لە ڕێگەی وڵاتانی دیکەوە پەیامیان ناردووە بۆ ئەمریکا و تویانە کە دەیانەوێت دانوستان بکەن، بەڵام ویلایەتە یەکگرتووەکان وەڵامی ڕەفتار و کردارەکانی ئەوانیانێ بەرپرسانی حکوومەت ئەداتەوە واتە هێرشکردنە سەر کەشتیەکان. وەزیری دەرەوەی ئەمریکا هەروەها باسی لە دووبەرەکی و ناکۆکیی تۆند لە نێوان بەرپرسانی کۆماری ئیسلامیدا کرد. با بەشێکی دیکە لە قسەکانی مارکۆ ڕوبیۆ ببینین و ببیستین. پێم وایە ئاشکرا کە تەنانەت لە ناوخۆی سیستەمەکەی خۆشیاندا درز و لێکترازان هەیە. هەندێک لە میدیاکانی ئێوە ئەمەیان بە بەڵگە کردووە لە نێوان ئەو کەسانەی کە دەزانن ئابوووریەکان لە لێواری دارماندایە و دەبێت کارێک بکەن، ئەگەرنا زۆر زوو لە ڕووی ئابووری و ناوخۆیەوە ڕوبەڕووی کێشەی زۆر دەبنەوە و ئەو کەسانی تریش کە لە تێڕوانینەکانیاندا بۆ ژیان و جیان زۆر شەڕەنجێزن و بەردەوامن لە هاویشتنی موشک، بۆیە دەبێت ئەم درزە لە ناوخۆدا چارەسەر بکەن. بەردەوام دەبین لە سەر کردارەکانمان. ئەگەر دەرگا بە ڕووی دیپلۆماسیدا بکرێتەوە، ئەگەر ئەو کەسانەی دەیانەوێت کارێکی بنیاتنەر بۆ ئێران بکەن سەرکەوتوو بن و کۆنتڕۆڵی ئەو سیستمە یان دانوستاندنا بگرنە دەست، ئەمە گۆڕانکارێکی زۆر ئەرێنی دەبێت. بەداخەوە ئێستا لە دۆخێکی ئاوادانین. وەزیری دەرەوەی ئەمریکا وتی دۆخی ئابووری ئێران بۆ هۆیەوە خراپە، چونکە کۆماری ئیسلامی لە جیاتی خەڵکی ئێران ئەو هەموو داهاتێکە هەیەتی بۆ گروپە چەکدارەکان و گروپە میلیشیایەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست خەرجی دەکات. مارکۆ ڕوبیۆ هەروەها داوای لە وڵاتانی دیکە کرد کە بێنە پێشەوە چ لە ڕێگەی ئابووریەوە بێت وە چ لە ڕێگەی دابینکردنی ئامراز و ئیمکاناتەوە بەشداری بکەن لە پاراستنی کەشتیرانی نێودەوڵەتی لە گەروی هۆرموز. ئەو وتیکەوە ئەمریکا بە مەسروفێکی زۆرەوە خەریکە کەشتیەکان و کەشتیوانی نێودەوڵەتی لە تەنگەی هۆرمز دەپارێزێت لە کاتێکدا تەنانەت ئەگەری هەیە یەک لەو کەشتیانەش ئاڵای ئەمریکای لەسەر نەبێ. سەبارەت بە دیدارەکەشی لەگەڵ جۆزێف ئەون سەرۆکی لوبنان ڕاگەیاند کە دیدارەکە زۆر ئەرینی بووە. مارکۆ ڕوبیۆ وتی تا ئەو کاتێک کۆماری ئیسلامی حەزبوڵڵا بۆ تێروریزم بەکاربێنێت لوبنان بە تەواوی لە ئاشتیدا نابێت. هەر لەسەر ئەم بابەتە وەزارەتی دەرەوەی ئەمریکا دووشەمە ڕاگەیاند کە ئەمڕۆ ڕۆژی دووشەمە یەکەم ناوچەی ئەمنی کە بە پایلەتزۆن ناسراوە لە باشووری لوبنان دروست بووە. لەم ناوچانە بڕیار وایە کە هێزەکانی ئیسرائیل بکشێنەوە سوپای لوبنان لەژێر چاودێری ئەمریکا کۆنتڕۆڵی ئەو ناوچانە بکات و چەک و چۆڵی حەزبوڵڵاش کۆ بکاتەوە. بەڵێ سۆران خاتری پایامنەری دەنگی ئەمریکا لە وەزارەتی دەرەوە. سپاس سۆران بۆ زانیاریەکانت. ئەم هەفتەیە کۆنگرس سەرقاڵترین کارنامەی هەیە پێش ئەوەی یاسادانەران واشنگتۆن بەجێبهێڵن بۆ پشووی هاوینیان. ئەندامانی ئەنجومەنی نوێنەران دەنگ لەسەر چەند پرۆژە یاسایەک دەدەن بۆ دابینکردنی بودجەی بەرگری ساڵی داهاتوو و هەروەها بودجەی دەستگاکانی تری حکوومەت. ئەنجومەنی سیناتیش کە لەسەر چەند بابەتێکی تایبەت بە ئاسایشی نیشتمانی دەکا. بۆ زانیاری زیاتر لەسەر ئەم پرسانە مەریوان حەمە پایامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرس لەگەڵمانە. مەریوان، ئەو کاتت باش تازەترین زانیاری لەسەر ئەم بابەتانە چین بۆمان باس بکە.
سپاس لیژنەی یاسایی ئەنجومەنی نوێنەران کەمێک پێش ئێستا کۆبوونەوەی دەست پێ کرد لەسەر بودجەی پەنتاگۆن بۆ ساڵی داهاتوو لە کۆتایی مانگی شەشدا ئەم لیژنەیە ڕێکاری یاسایی بۆ وتوێژ لەسەر ئەم پرۆژەیە دانا بەڵام دەنگی پێویستی نەهێنا لە ئەنجومەنی نوێنەران کۆبوونەوەکەی ئەمڕۆ جیاوازە چونکە ڕێبەرانی ئەنجومەنی نوێنەران دەیانەوێت نەک تەنها پرۆژە یاسایی بودجەی بەرگری پەسەند بکەن بەڵکو ڕێکاری یاسایی بۆ گفتوگۆکردن لەسەر چەند پرۆژەیەکی تریشدا بنێن لەوانە بودجەیەکی تەکمیلی بۆ پنتاگۆن و دابینکردنی خەرجەکانی حکوومەت هەتا سەرەتای مانگی 12 بۆ ئەم هەفتەیە زۆر گرنگە لەبەرەوەی یاسادانەران خۆیان بۆ پشووی هاوین ئامادە دەکەن وەک باسی کرد و ئەنجومەنی نوێنەران هەتا ناوەڕاستی مانگی نۆ کارنامەی زۆر کەم دەبێتەوە. چاوەڕوان دەکەین لە سبینەوە چەند پرۆژە یاسایەک دووبارە بخێنەوە بەردەم تەواوی ئەنجومەنی نوێنەران بۆ گفتوگۆکردن و دەنگدان هەروەها کۆنگرێس سبەی دانیشتنێکی تایبەت دەکات بۆ وەزیری جەنگ پیک هێکسس و سەرۆکی یەرکانی سوپای ئەمریکا جەنەڕاڵ دان کین. ئەم دانیشتنە گرنگە چونکە یەکێکە لەو فرسەتە کەمانی کە ئەندامانی کۆنگرێس هەیەە بۆ پرسیارکردن لە هەردووکیان دەربارەی ئۆپراسیۆنە سەربازیەکانی ئەمریکا دژ بە ئێران و ئامادەباشی سەربازی ئەمریکا لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەروەها استراتیژی ئەمریکا بەرامبەر بە ئێران. باشە مەریوان ئاماژەت بەوە کرد کە بڕیارە ئەنجومەنی نوێنەران دەنگ لەسەر پرۆژە یاسای بودجەی ساڵانەی وەزارەتی جەنگ بدا گرنگی ئەم پرۆژە یاسایە بە دەقیقی لەکوێدایە؟ باش. ئەم هەفتەیە ئەنجومەن دەنگ لەسەر ئەم پرۆژەیە وەکوتم دووبارە دەداتەوە پێشتر دەنگی پێویستی نەهێنا لیژنەی یاسایی ئەنجومەنی نوێنەران پرۆژە یاساکەی دانابوو پێشتر ڕێکارەکانی بۆ دانابوو بەڵام دەنگی پێویستی نەهێنا بۆی بخرێتە لە ئەنجومەنی نوێنەران دەنگی پێویستی نەهێنا لەلایەن تەواوی ئەندامانی ئەنجومەنەکەوە. ئەمڕۆ لیژنەکە کۆمەڵێک پرۆژە یاسای تر ئەکاتە پاکیجێک و بۆی کە جارێکی تر هەمویان بەیەکەوە بخرێنەوە دەنگدان. دەقی پێشنیازکراوی پرۆژە یاساکە پرۆژەی بەرگری بودجەی ساڵی داهاتوو ئەوەیە کە بڕگەیەکی یاسایی ساڵی 2015 تازە دەکاتەوە درێژ دەکاتەوە تا ساڵی داهاتوو سەپارەت بە پشگیری ئەمریکا بۆ هێزانەی کە دژی داعش دەجەنگن لە عێراق و سووریا لە نێوانیاندا هێزەکانی پێشمەرگە. ئەم پرۆژە یاسایە زۆر گرنگە لەبەرەوەی سیاسەت و ئەرکەسەرێکیەکانی و ئەولەویاتی پنتاگۆن دیاری دەکات بۆ ساڵی داهاتوو و زیاتر لە 1 تریلیۆن دۆلارە ئەگەر پەسەند بکرێت ئەوە گەورەترین بودجەی پەنتاگۆنە بێت لە مێژووە. وەک باسم کرد جگە لە پرۆژە یاسایەکە جگە لەو پرۆژە یاسایە ئەندامانی کۆماری ڕێبەرانی پارتی کۆماری هەوڵ دەدەن بودجەی تەکمیلیکیش هەر بۆ پەنتاگۆن پەسەند بکەن کە زیاتر لە 7 ملیار دۆلارە. بۆ پەنتاگۆن دابینکردن بۆ ئەم بودجێ بۆ پەنتاگۆن ئەوەی دواییان 7 ملیار دۆلارەکە زیاتر بە پەیوەندی بە ئۆپراسیۆنەکانی چەمانی پێشووە دژی بە ئێران. مەریوان کام بچن جواتا سیناتۆ یا کۆنگرسا ئەمریکین چ ئاگاهێن داوی هەنە دەربارەی بربژارێ سەرۆک ترامپ بۆ پۆستا سەرۆکێ دەستگەها زانیاریە نیشتیمانی؟ بەڵێ چاوەڕوان دەکرێت لیژنەی هەواڵگری سینات کاندیدکردنی جەی کلنتن پەسەند بکات ئەمە لە پێشترا چاوپێکەوتنیان لەگەڵا کردهبوو بۆ ئەم پۆستە بۆ پۆستی بەڕێوەبەری هەواڵگری نیشتیمانیە بێت. کاندیدکردنی ئەو پاش ئەوە هات کە تۆڵسی گابر بەڕێوەبەری پێشوو لە مانگی 5دا دەستی لە کار کێشایەوە لەم پۆستەدا جەی کلەیتن بەرزپرس دەبێت لە هەماهەنگیکردنی نێوان 18 دەستگای هەواڵگری ئەمریکا و سەرپەرشتی هەڵسەنگاندنی هەڕەشە سەرەکیەکانی وەک هەڕەشەکان لە ئێرانەوە لای داعیشەوە رووسیا و چین دەکات. چاوەڕوان دەکەین کە ئەو دەنگی پێویست بەدەست بێنێ لە لیژنەکە لە لیژنەی هەواڵگری بەڵام دەنگدانی لەلایەن تەواوی ئەندامانی ئەنجومەنی سیناتۆ دەکەوێتە بەرنامەی کاری داهاتوو لە چەند ڕۆژ و هەفتەکانی ئایندەدا. مەریوان دەربارەی گوتوبێژن جواتا سیناتۆیە یا کۆنگرسا ئەمریکی هەلبەت لەسەر خاڵە یان درێژکردنا خاڵە گرێدای یاسایە چاودێریە زانیاریە نش دەرەوە چ زانیاری دوی واری دەهەنە؟ بەڵێ ئەم بڕگەیە بە بڕگەی 1970 ناسراوە و یەکێکە لە گرنگترین ئامرازەکانی هەواڵگری ئەمریکا. بڕگە یاسایەکە ڕێگە بە دەستگا هەواڵگریەکان دەدا زانیاری لەسەر کەس و لایەنی بیانی کۆبنەوە بۆ کۆبکەنەوە بۆ بەرەنگاربوونەوەی هەڕەشەکانی تیرۆر و ئەو مەسەلانی کە پەیوەندیان بە ئاسایشی نیشتیمانیەوە هەیە. ئەم بڕگە یاسایە لە مانگی 6دا بەسەر چوو لەو کاتەیە کە ئەنجومەنی نوێنەران نەیتوانی تازەی بکاتەوە ئەوە یەکەم جار بوو لە ماوەی 15 ساڵی پێشوودا کە کۆنگرێز نەیتوانی ماوەکەی درێژ بکاتەوە. پاڵ پشتیوانانیان بڕگەیە دەڵێن ئەم یاسایە گرنگە بۆ کۆکردنەوەی زانیاری دەربارەی مەترسی و هەڕەشەکانی داهاتوو بۆ سەر ئەمریکا
بەڵام ڕخنەگران دەڵێن پێویستە مافی تایبەتمەندی و مافی مەدەنی هاوڵاتیان تێیدا بەهێزتر بکرێت. ئەم هەفتەیە ئەنجومەنی سینات کار لەسەر ئەم بڕگەیە دەکات، بەڵام لەبەرەوەی ئەندامانی ئەنجومەنی نوێنەران لە پشودا دەبن لە کۆتایی ئەم هەفتەوە دەچنە پشوو بۆیە درێژکردنەوەی ئەم بڕگەیە چاوەڕێکین تا مانگینەوە بێ چارەسەرکردن بمێنێتەوە. بله مریوان حما پیامنێری دەنگی ئەمریکا لە کۆنگرس ئەمریکی گەلێک سپاس بۆوان راپۆرتان. هەرێما کوردستانê şevê din rastî pêlekedina êrişên dron û mûşekan ji aliyê Îranê ve hat. Ev yek di demekê de tê ku asta êrişên di navbera Amerîka û Îranê de zêde dibin. Ew her wiha di demekê de tê ku Serwezîrê Iraqê Elî Zeydî xwe amade dike da ku serdana Îranê bike tenê çend rojan piştî serdana wî ya Amerîka. بۆ زانیایên zêdetir li ser rewşa Herêma Kurdistanê û nûtirîn pêşhatan em diçin cem peyamnêr Sinûr Kerîm li bajarê Slêmaniyê. Sinûr tu bi xêr hatî çi agahiyên dawî û nû li cem te hene؟ بەڵێ سیروان ئەم کاتتان باش وا دیارە هەرێمی کوردستان بە شار و شارۆچکە جیاوازەکانەوە بەردەوام لەژێر هێرشی درۆنی ئێراندایە. ئەگەر باسی هەولێری پایتەخت بکەین شەوی ڕابردوو چەند هێرشێکی درۆنی کرانە سەر پایتەختی هەرێمی کوردستان، بەڵام لەلایەن فڕۆکەی لەلایەن سیستم بەرگری هاوپەیمانانەوە بێگومان هێرشەکان پوچەڵ کرانەوە لە ناوچەی دووکان کە ئەشکەوتی جاسەنە هەیەکێکە لە ئەشکەوتە مێژوویەکان لە نزیک سنووری پارێزگای سلێمانی. شەوی ڕابردوو درۆن هێرشی کردوتە سەر ئەو ئەشکەوتە کە ئەشکەوتێکی چۆڵە تا ئێستا نازانرێ هۆکاری هێرشەکە بۆ سەر ئەو ئەشکەوتە چییە لە ڕاستیدا، بۆیە جگەلەوەی کە کەمێک زەرروزیانی بە شوێنەکە گەیاندووە هیچ زەرێکی گیانی نەبووە. لە ناوچەی سۆران دوو هێرشی درۆنی سەر لە بەیانی ئەمڕۆ کراوەتە سەر و ناوچەیەش پێم وابێ بەشێک لە گروپە هێزە کوردی ڕۆژهەڵاتیەکان بنکە و بارەگەیان لە سنووری سۆران هەیە پێدەچێ هێرشەکە بۆ سەر ئەوان بوو بێت. و لە بناری قەندیل ئەمڕۆ سوپای پاسداران هێرشی کردە سەر شوانکارەیە کە پیشەی شوانیە پیاوێکی تەمەن 69 ساڵە و کە بەهۆی هێرشەکەەوە بریندار بووە گەێنرابەوە نەخۆشخانەی قەڵاتزێ و تەندروستی باشە. تا ئێستا کێ مەقسەی تیادەکەین ئاسمانی هەرێمی کوردستان ئاسمانێکی ئارامە، هیچ هێرشێک بە دیاریکراوی ئەم شەو نەکراوەتە سەر هەرێمی کوردستان. بەڵێ باشە سنوور وەک سیروانی ژاماژەی پێکرد هاوکاتی گرژی و ئاڵۆزیەکانی نێوان ئەمریکا و ئێران وا بڕیارە ڕۆژ لە چەند ڕۆژی داهاتوودا عەلی زەیدی سەردانی ئێران بکە. هیچ ڕاگەیەندراوە هیچ هەواڵەکان باز لەوە دەکەن ئامانجی سەردانەکەی زەیدی چییە بۆ ئێران؟ بەفراو وەک بە وەزیری فواد حسێن وەزیری دەرەوەی عێراق ڕایگەیاند کە لە چەند ڕۆژی داهاتوودا دوای گەڕانەوەی عەلی زەیدی عەلی فالح زەیدی لە واشنتنی پایتەختی ئەمریکا وا بڕیارە سەردانی ئێران بکات. وا بڕیارە بەپێی کارنامەی حکوومەت ڕۆژی پێنجشەممە ئەم سەردانە فەرمیە پرۆتۆکۆلیە بۆ ئێران ئەنجام بدرێ. هەتا ئێستا هیچ بەرپرسێکی فەرمی لەسەر ناوەڕۆکی و یاخود ئەجێندای سەردانەکە ڕوونکردنەوەی نەداوە، بەڵام چاودێرانی سیاسی ئاماژە بە چەند خاڵێک دەکەن کە وەک ئامانجی سەردانەکە دیاریان کردو. یەکێک لەوانە پێدەچێت بۆ ڕاگررتنی باڵانسی سیاسی عێراق بێ لەبەرەوەی کە لە دوای سەردانەکەی زەیدی بۆ ئەمریکا پێدەچێت هێزە شیعەکانی نزیک لە ئێران جۆرێک لە تووڕێی یاخود شەقامی عێراقی ئەوانەی کە نزیکی ئەو گروپانەی کە نزیک ئێرانن جۆرێک لە تووڕێیان هەبێ. بۆیە بۆ ڕاگررتنی باڵانسی سیاسی و دروستنەبوونی کێشەی ناوخۆیی ململانەی ناوخۆیی یاخود هەڵنەگیرسانی شەڕی ناوخۆیی پێدەچێت بۆ ئارامکردنەوەی دۆخەکایەکێک لە تەوەرەکانێکێک لە ئامانجە سەردانەکان ئەمە بێت. هۆکارێکی تر کە باس کراوە ئەمڕۆ بەشێک لە ڕاگەیەنەکانی نزیک لە عێراق بڵاویان کردەوە کە ئامانجێکی ترەوەی پێدەچێت هەڵگری پەیامێکی سیاسی واشنتن بێ بۆ ئێران واتە عەلی زەیدی ببێتە کەسێک کە ڕۆڵی ناوەندگیر لە نێوانە و دەوڵەتە بگەڕێەوە کۆمەڵێک پەیامی سیاسی لەگەڵ خۆیدا هەڵگرت بێ. هۆکارێکی تر پێدەچێەوە بێ کە زەیدی دەزانین کە پێکەنانی کابینەکەی چەند مانگێکە هێشتا کابینەی سەرۆگەزیرانی پێکێناوە بۆ بەدەستهێنانی پاڵپشتی بێ و بەدەستهێنانی ڕەزامەندی ئێرانیەکان بێ بەوەی کە چیتر ڕێگە نەدەن گروپەکانی نزیک لە ئێران تەدەخول و دەستێوەردان لە ناوخۆی عێراق بکەن و هێرشەکانیان لەسەر عێراق و بەگشتی سەروەری خاکی عێراق ڕابگرن. بەڵێ سنوور کەریم پەیامنێر لە سلێمانی لە هەرێمی کوردستانەوە سپاس بۆ زانیاریەکانت.
فشارە سەربازیەکان بۆ سەر ئێران زیادی کردووە و ئەمەش لە کاتێکدایە ئۆپراسیۆنە سەربازیەکانی ئەمریکا دژی ئێران تا دێ چڕتر دەبێتەوە. نیگەرانیەکان سەبارەت بە داهاتووی ململانەکان و لێکەوتەکانی بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست هەروەها پەرەیسەندووە. لە هەمان کاتیشدا پرسیارەکە ئەوەیە کە ئایا استراتیژی واشنگتۆن تەنیا لەسەر ئامانجە سەربازیەکان چڕ بووەتەوە یان گۆڕانکاریە سیاسیەکانی ناو ئێرانیش بەشێکن لەم ڕێبازە. شرۆفەکاران دەڵێن وڵاتانی دەراوسێ لەوانە تورکیە لە نزیکەوە چاودێری پێشاتەکان دەکەن و هەوڵیش دەدەن خۆیان لە ململانەکان بە دوور بگرن. زانیاری زیاتر لەم راپۆرتەی ئەیوب دمر با پێکەوە ببینین. دەماجڤینە ناتۆیە لە ئەنقەرێ پێک دەهات ێریشên ئیرانê li kendava Hurmuzê dest pê kirin. Piştî vê jî Amerîkayê li ser Îranê operasyonên nû pêkanî. Ev yek li Tirkiye jî bi baldarî hate temaşekirin. Li gor pisporan Amerîka heta daxwazên xwe nede erêkirin wê êrişên wî li ser Îranê bidome. Profesör Doktor Doğu Ergil ji dengê Amerîkayê ra ragihand ku bi derbeya derna lê bi destên kesên opozisyona hundir li Îranê pêkanê rejim were guhertin. Dışarıdan darbeyle İran'daki yönetimi devirmek. Hat efemkirin ku bi derbeyek derve hilweşandina rejima İranê dijwar e. Lê alternatifiya vîya di hundir de rûxandina rejimê ye. Ji bo vî jî pêdivî bi hevalbendiya hundir heye. Ev jî kesin ku ji vê rejimê cizin ve rejimê naxwazin û yek jî bi Kurdan pêdivî heye. Biyamın Amerîka û İsraîl hê jî vê planê dest bernedane. İran her çiqas ser piya bêjî lê nikarin bêjin ku di hêza xwe ya berê daye. Di vê derê de rewşa Tirkiye jî ciyekî girîng digire. Li gor Doğu Ergil ji ber Kurdan Tirkiye naxwaze piştgiriya ti aliyekê bigire û dixwaze hevkêşeyekê pêkbîne. Türkiye burada nerede duruyor? Gelo Türkiye li vê derê li Kudüs sekine. Em viya dizanin Türkiye li teniştê Kurdan nasekine. Heke Kurd li İranê statûyek bi dest bixin, Tirkiye di terse ew ê li Tirkiyeyê jî daxwaz bikin. Ji bo vî jî Tirkiye di nav xetekê gelek teng de dixwaze balensê çêke. Ji ber vî jî naxwaze ti aliyekê bigire. Parlamenterên berê AK Partiye û çavderên siyasî Ahmet Faruk Ünsal ji dengê Amerîkayê ra ragihand ku operasyonên ku li ser Îranê hatin kirin ji bo Amerîkayê dijwariyek derxist. Lê di hêladin da jî İran jî lawaz ket. Bir taraftan İsrail, diğer taraftan Amerika. Helekî de Amerîka di hêladin da jî İsraîlê bi hêzên xwe yên mezin êrişê Îranê kirin. Di vê derê da İran her çiqas di warê leşkerî de were rûxandin jî lê hê li ser piyaye. Şer demeke rawestiye û cardin dest pê kir. Wisa dixuye ev şer wê demdem berdewam bike. Biyamın Trump ji ber hilbijartinê Amerîkayê hete ku serfiraziyekê li İran dest nexîne wê raneweste. Li gor çavderên rojhilata navîn tê diyar kirin ku operasyonên Amerîkayê wê neqedin. Her roj ew ê ber bi operasyonên siyasî va dê biqulipin. Eyüp Demir, Dengê Amerîka, İstanbul. Biryara gewrekan li Washington dedrên. Li Kongres ئێمە لێرە پرسیارەکان دەخینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاری سەرنجڕاکێشەکان. نەرینێ جیاواز لە دۆ ڕوودانە. خوێندەکانی ڕۆژوو ڕاو بۆ سوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیەن واشنگتۆن بلەز و وەرگیلی دگهینن وە. دەنگی کوردان لە دڵی واشنگتۆنەوە. شەڕی گەندەڵی لە عێراق بەردەوامە وەک خۆی، بەڵام هێشتا زۆرێک لە عێراقیەکان چاوەڕێی ئەوەن بزانن ئەنجامەکەی چی دەبێ. ئەوان دەڵێن سەرکەوتنی هەڵمەتەکە بەندە بە دادگا سەربەخۆکان و شەفافیەت و دادگاییکردنی دادپەروەرانە. شارەزایان دەڵێن ئەو دۆسیانە دەبنە تاقیکردنەوەیەک بۆ سەربەخۆیی دەسەڵاتی دادوەری عێراق. هاوکاتیش پەرلەمان داوای شەفافیەت دەکات سەبارەت بەو پارەیەی لە دۆسیەکانی گەندەڵی وەرگیراوەتەوە و هەروەها چۆنیەتی بەکارهێنانی ئەو پارانە. راپۆرتی پەیامنێر هونەر ئەحمەد لەم بارەیە پێکەوە دەبینین. حکوومەت بەردەوامە لە دەستگیرکردنی ئەوانەی کە لە پرسی گەندەڵیدا تێوەگلاون. بەڵام هەنگاوەکانی دوای ئەوە بۆ خەڵکی عێراق ڕوون نییە، چونکە پێیان وایە هەر هەوڵێک بۆ دژایەتی گەندەڵی
پەیوەستە بە سربەخۆیی دادگاکان و پاراستنی یاسا و شەفافیەت لە پەیڕەوکردنی کەیسەکان. بۆ سەلماندنی سەروەری یاسا داوا دەکرێت گەندەڵکاران لە پێش چاوی میدیاکان دادگایی بکرێن. نامەوێت تەنها دەستگیریان بکەن و دواتر ئازاد بکرێن. دەمانەوێت ئەوان دادگایەکی ئاشکرا و دادپەروەرانە بکرێن، چونکە ئەوان گەلی عێراقیان تێکشکاند، خەڵکیان ئازاردا، بێکاری 100% زیاد بووە، دامەزراندن نەماوە، هەمووی بەهۆی ئەو گەندەڵکارانەوە. حکوومەت ئەرکی خۆی بەجێ گەیاندووە. ئێستا تۆپەکە لە گۆڕەپانی دادگایە. یاساناسان پێیان وایە ئەم کەیسە دەیسەلمێنێ. ئایا دادگا لەژێر سێبەری حیزب و لایەنە سیاسیەکان هاتووەتە دەرەوە یا خود هێشتا لەژێر هەژمونی ئەواندایە؟ بەو شتانی کە ڕابردوو هەبوو زۆری خەڵک وایان لێ هاتۆ کە بڕوان بە دادگا نەماوە لەبەرەوەی کە پێیان وایە شەفافێت نییە، واروها کۆمەڵە کەسانی سیاسی ڕاستەوخۆ دەسەڵات و دەستێوەردانیان هەیە لە دادگایە. ئێمە وەکو یاساناسان داوای ئەوە ئەکەین کە ئەم بڕیارانێک کە ئێستا ئەدرێتە دادگا ڕاستەوخۆ بڕیارێکی سیاسی نەبێ، بەڵکو دادگاتیای سەروەر بێ. ئەمیش کە دادوەر بتوانێت ڕاستەوخۆ ڕای خۆی دەرببڕێت. پەرلەمانی عێراق چاودێری پرۆسەکە دەکات. لەگەڵ ئەوەشدا داواکارن ئەو هەژمارە بانکیەی کە بە فەرمانی سەرۆکۆزیرانی عێراق کراوەتەوە بۆ کۆکردنەوەی پارەی گەندەڵکاران شەفاف بێت، تاوەکو بزانرێت چەندی تێدایە و لە چیدا سرف دەکرێت. صار توجيه بوضع حساب مصرفي. بڕیار درا هەژمارێکی بانکی بکرێتەوە. ئێمە دەمانەوێت بزانین چەندی تێدایە، ئەو پارە چارەنووسی چی دەبێت، چی لێ دەکرێت، تاوەکو بەڕای گشتی خەڵک ڕابگەێنین. و پاڵپشتی دادگا و بەڕێز سەرۆکۆزیران دەکەین تاوەکو هەڵمەتەکە بەردەوام بێت. هەرچەندە هەوڵەکانی حکوومەت بۆ بەگژداچوونەوەی گەندەڵکاران بەردەوامە، بەڵام ئەنجامی کۆتایی ئەو پرۆسەیە بە بڕیارەکانی دادگا و یاسا دیاری دەکرێت. هەر بۆیە ئێستا هەمووان چاوەڕوانی بڕیاری یەکلاکەرەوەن تا وەکو جددیبوونی حکوومەت و دادگاکان لەو پرسەدا پیشان بدرێت. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، بەغداد. ده هەفپەیوینەکە تایبەتدا لەگەڵ دەنگی ئەمریکا وەزیرە بازرگانیە عێراقی مستەفا نیزار ئەلعانی بەحسا ئەنجامێن سەردانا شاندا حکوومەتە عێراقی یا بۆ واشنتۆنێ کرد. ئەلعانی زانیارین گرنگ دەربارەی سبا ڕۆژا پەیوەندیên ئابووریان لەگەڵ ئەمریکای و هێسانکاریên وەزارەتێش بۆ بازرگانên ئەمریکی کا ئەم بەهەورە لێ بەشێکی vê هەفپەیوینێ تەماشا بکەین کۆ هەفکارە مە سەمیرە عەلیمەندی ئامادە کردیە. معالي وزير برز وزيري بازرگاني مصطفى نزار العاني بخير بيت بو دنگي أمريكا لواشنطن بدواي چه درفتێک دا دەگەڕێن. ئەم سەردانە لە ڕاستیدا خاڵێکی مێژوویە لە مێژووی پەیوەندەکانی نێوان عێراق و ئەمریکادا. ئەم سەردانە گرنگێکی تایبەتی هەیە چونکە چەندین بابەتی استراتیژی لە خۆ دەگرێت کە ئامانجیان فراوانکردنی هاوبەشی ئابووری و بازرگانی و هاوبەشەکانی وەبەرهێنانە. هەروەها دروستکردنی پەیوەندێکی بەردەوامە کە سوودی هەردوو وڵات بپارێزێت. ئەم گەشتە دەتوانێت ببێتە دەستپێکی قۆناغێکی نوێ لە پەیوەندەکانی نێوان عێراق و ئەمریکادا. ئەم کۆبوونەوانەی ئەمڕۆ ئەنجام دەدرێن دەتوانرێت بگۆڕێت بۆ هەنگاوی کردداری لە ڕێگەی بەهێزکردنی هاوبەشی ئابووری کە سەرۆکی حکوومەت لە گفتوگوکانی لەگەڵ سەرۆکی ئەمریکا جەختی لێکردوێتەوە. ئامانجمان دروستکردنی هاوبەشێکی ڕاستەقینە و قوڵە کە بوارە جیاوازەکان بگرێتەوە، بە تایبەتی بواری وزە، پیشەسازی نەوتی و هەروەها هەموو ئەمانە بە هاوکاری لەگەڵ کۆمپانیان نەوتیە ئەمریکەکان دەبێت. بوارەکانی تر کە پەیوەندیان بە گەشەپێدان و ئابووریەوە هەیە بەشێکی گرنگن لە ڕێککەوتنەکان. ئەو ڕێکارانە چین دەگەڕێنە بەر بۆ ئەو بازرگان و بەرهێنەری ئەمریکیانەی کە دەیانەوێت لە عێراق کار بکەن. لە قۆناغی ئێستادا گرنگی ماداوە بە سادەکردنەوەی ڕێکارەیە کارگەڕیەکان و نوێکردنەوەی ئەو یاسا و ڕێسانەی کە چاودێری چالاکی ئابووریەکان دەکەن.
لەو چوارچێوەیەدا ئەنجومەنی وەزیران لە چەند ڕۆژی ڕابردوودا پرۆژەیەکی یاسایی بۆ چاکسازی یاساکانی ئابووری تاوتوێ کردووە. ئەم پرۆژەیە ژمارەیەکی زۆر لە یاساکان دەگرێتەوە کە پەیوەندیان بە باج، گومرگ، تۆمارکردنی کۆمپانیاکان و چەندین بابەتی گرنگی تر هەیە کە بە شێوەیەکی ڕاستەوخۆ کاریگەریان لەسەر بازرگانان، هاوردەکاران و وەبەرهێنەران هەیە. لە هەمان کاتدا لە دەستگای بازرگانی هەنگاوی گرنگمان ناوە لە بواری گۆڕینی سیستەمە کارگەڕیەکان بۆ شێوەی ئەلیکترۆنی. یەکێک لەو هەنگاوانە دروستکردنی سەکۆیەکی ئەلیکترۆنیە بۆ پشکنینی دابینکەرانی کاڵا بۆ عێراق لە هەموو وڵاتانی جیهان و دڵنیابوون لەوەی کە سەرچاوەی ڕاستەقینەی کاڵاکان لەکوێوەیە. ئەم سەکۆیە یارمەتی پاراستنی بەکارهێنەران دەدات، شەفافیەتی پرۆسەی هاوردە زیاد دەکات و هەروەها پشگیری لە هەوڵەکان بۆ ڕێگرتن لە شۆردنەوەی پارە و کارە ناسایەکان دەکات. هەروەها سەکۆیەکی تری ئەلیکترۆنیمان دامەزراندووە بۆ دەرکردن و پشتڕاستکردنەوەی بەڵگەنامەکانی سەرچاوەی کاڵا و پسوڵە بازرگانیەکان. ئەمڕۆ هاوردەکاری عێراقی پێویستی بەوە نییە بچێت بۆ نووسینگە بازرگانیەکان یان نوێنەراتەکانی عێراق لە دەرەوەی وڵات بۆ ئەوەی کارەکانی تەواو بکات. هەموو پرۆسەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕێگەی سیستەمێکی ئەلیکترۆنیەوە ئەنجام دەدرێت. تەنانەت پارەدانەکانیش بە شێوەی ئەلیکترۆنی دەکرێن و زۆرجار تەواوکردنی کارەکان تەنیا چەند کاتژمێرێک دەخایەنێت. ئەم شێوازە دەبێتە هۆی خێراکردنی کارە بازرگانیەکان، کەمکردنەوەی ئاڵۆزی کارگێڕی، زیادکردنی شەفافیەت و بەرەنگاربوونەوەی گەندەڵی. ئەفسەرۆکێ شارەداریا باژارێ مەزنێ ئامەدێ دوان هاتوون ئیرۆ دوشەمێ دەست ji karkêşana xwe ragihand hatûn dest ji karkêşana xwe bi daxuyaniyekê nivîskî li ser platforma medya civakî X parvekir. Hevkara me Ozlem Yasak niha li vir li stûdyo bmerê Ozlem tu bixêr hatî. Gelo birêz hatûn behsa dest ji karkêşana xwe kir gelo wî çawa ev yek ravekir sedema wê yekê çi ye? Bi rastî Doğan Xatun gelek sê sedemên giringê sereke nîşan da ji bo karvekişîna xwe a yekî got ku ez li gor prensîba vekişîna partiya xwe Dem Partiyê vî karvekişîna xwe radigehînim a dudiya jî wek pirsgirêkên tenduristiyên xwe bi cîhanî û diyar kir û got ku hinek ji ber van pirsgirêkên saxlemiyê ez bi fîzîkî pir westiya me û min gor bendewariyên prensîbên partiya xwe û hem jî bendewariyên hilbijerên Amedê de astekî têrker di van 2 salê boriyê de hevseroktiya xwe bi cih nehaniye û mîn rexneyên xwe da hem ji partiya xwe û hem jî hilbijerên Amedê ra û got min di avakirina xizmetên şaredariyê de jî mîne berhemkar nebûme û min di rola rêbertiya xwe wek hev şêredar jî min têra xwe bikarnaniye li bor wî jî ez min vî rewşa xwe bi tevahî nirxandiye û ez wek kesane ji vê erka xwe ya şaredariyê xwe paş ve dikişînim û ez ê di qadên din yên siyasî yan jî civakî de di vê tevgera Kurd de karê xwe bimeşînim. Başa Ozlem Dem Partî هەڵویستی چ بووە ئایا دەست لە کارکێشانەوەکەی بە فەرمی قبول کردووە؟ بێ بێفرا بداخویانیەک نویسکی کۆمیسیۆنا ڕێوێبریên herêmiyên Dem Partî karvekişîna Xatûn pejirand û got ku demek berê şarederê Amedê Xatûn serî li wan dabû bi van sedemên ku îro daxuyaniyê de rave kiribû. Komisyonê got ku wan hem di nava komisyonê de û hem jî di dezgehên din yên partiyê têkildar re kombûnên giring û berfireh çêkirine û em sedemên ku Xatûn nîşan daye nirxandine û piştî nirxandinên berfireh wan jî ew jî hevbîrbûne ku Xatûn erka xwe
هف شارداری لگور پرنسیبین پارتیه و بندوارین هلبجرین آمده بجیه ناینه و هر وها جبر روشا ساقلمی آویجی بریارک ده جیه دایه کو خاتون کاروک شناخوی راگی هینه. باشه وزن يعني اف مسألة سيستم هفشارة دالية هفسروكاتية بقشتي لجم دم بارتي هي لنائب وتيكو لجم حكومتها تركيا هي قانون بنج يعني قانون تركيا ده افيا كوي تشاوا ورشرو فكرن وهروها يعني انكا اف كسك جكار جهف سروكاتية هفشارة دالية در كيف قالوا كسك جهوي بقرا يعني شو بروسيس شيء براستي برسكي كلك رينج سيروان لإيرو لتركيا لسر لجرينا أونلايني برساكو هري بر هاتيه برسين إيه يعني برنسيبا وكشني شيء و إيه بيواجو يا جيفر شوندا شوابه برنسيبا وكشني تشتكي له بري نبوي نا تنبو يعني براستي د سياستها كردي كيفنا شوبيا ودا هي جد 1600 ورفه لد قانونا تركيا ده بنگه هاویتنیه اف پرنسیبا وکشیانی یا جهف سروکتی د مکانیزما یک نافخویی یا پارتیه و مینا پارتی سیاسی گر هم بکاربن هم دکارن د رزقنامه خود و پیوان خود اخلاقی و دیسیپلینی بچه بینه لی اف پارتیا دم پارتی و پارتین برین تفگر کردین ترکیه جد 1600 وروه و پیوانه بچه دیکن لی بله حتی نهاد وی استک گرینگ و مزن و بربچافده اف نهاتو بکارانین باجار کی مزن نو کجر بکری هلبت هری داوی شش و هفته حزیرانه ده ریوبریا حرمی یا دم پارتی لآمده کنفرانس گلک برفره چه کربو و اف پیوان جارک دن نوه کربو لبنده یکو لشاردریا آمده دناو مجلس دم پارتیه ده اندامک دن لشونا خاتون وره هلبجارتن لدم آوی نهاتی نشان داین بله گلک سپاس ازلم هلبت امی و مجارب بردوامی بشوپین گاواکو پیشات این برکتن سپاس ازلم یاساک سپاس خوش بله امجاره کدن ودگرن سر مجاره ایرانی و گرجی و آلوزیین دنافبرا تهران و واشنطن ده دوی داویه ده هلبت اف گرجی و آلوزی بلند بونه دنافبرا هر دو ولاتان ده دمکه ده که فرمانداریان ناوندی امریکای سنت کامی پیلا نهمین یا ایریشن لدجی آرمانجن ایرانی بداوی کر ارتشا ایرانی ایریشن درون و موشکان لدجی ولاتن سرانسری هرمه دومینه جبو شروع فکرن عروش شاداوی نها برز عبدالله حجاب چافدار سیاسی جنوروجه تبلیمت به که عبدالله تبخیر هاتی از خوازم ج نوچین هری داوی دست به بکم سروک امریکی جی گوت کو اف یعنی کشتنا سربازین امریکی به برسف ناچه وی بریار دایا ام بیجن ارتشا امریکا کو برسفه که بده دنرينا تد أوايا دبيجة خالك جوهرتني أستا شرد جبر قلت حفتة أبوي ده حطانها بأواكي روجانا إيران ريج دكر أمريكا برسف ده وبويش وين نهرج بردوام دكر إنها لشكرين أمريكي هاتنا كشتن أبيك ويتشل سر عرضي ورا ويد أنجام ويد ورا جوهرتن سلاورز بو بينرن هيشا از نباورم کو جوهرتنا جوهري ده بيوان شرد به پیشبر کو پیشتر دما جاری که شرچه بوی و دم سر ترامپ گفت کو اگر به لشکر آمریکایی بین کشتن و دم معادله شر یا بیژن هاوسنگیا شرط گوارتنه لی و داوی زانه کو شر کشتی پرنه برهندشی از باورم یه هنه که آمریکای عاجز که یه هنه که به هجر کو آمریکا زیاده ایرشان بکرن ایرشان خو با اوایی که سنوردار برفره که به اوایی سنوردار برفره که تو وقتی کو احتمال هست که دو ایرش یا سه ایرش یا چند پیرن ایرشان تون بکه لی او نای وقتی کو تنه او یعنی تنه کشتن چند سرباز آمریکایی چند لشکر آمریکایی به هجر کو شر به شرکه گشتگی شرکه برفروان شر حیاکو روشه که نونه پیش شری د چارچوبه نهاد استنوردار بمینه اوجی به هنده و گریده کو گلو ایران حیا کو آماده کو وگر سر نظام دانستاندن سر مسائل دانستاندن او حیا کی داره آماده کو او امتیاز یان او آوانتاژن کو
آمریکا دخوازه وان آوانتاژا د سیاست دربه د سیاست هریمه د سیاست اولکاریه و د سیاست بیجن تجارت ده بده امریکا که عبدالله وای و کاربردستان امریکی دبیجن امریکا هر یعنی دریه دیپلماسی هردم فکریه بتایبت جالی امریکا و یعنی دوی چو ورکرین حتی کو ایران جی جاره کدن آماده به وگر سرماسه دانوستاندنان جالی امریکا و گل گرینگ کو باوری هبه کو ایران وان نخابینه باوری هبه کو ایران مجده دخوازه در رجدی دخوازه وان دانوستاندنا بکار بینه بونا گوهارتنه که دراوشانه هاده لی بونا هنده که ایران و یاره سر ماسه گوتو بیجه که مجد گوتو بیجه که انجام هبه پیوسته ایران انجام آوی شریف ببینه یعنی پیوسته که ایران زخته که زیده ببینه بزانه با که نتنه دواری سربازی ده ضربه اندخواه بلکه دواری پیشه سازی ده دواری شیرخان آبوری ده دکوار روشه که ایدیم نکار با کنترل که یعنی ایران دو به ضربه رسان بخواه که به دوامیا شر جخواره با که سوده که قازانجاک نبینه شر اینها دوی چارچوه کنها هی جاره ایران نه آنیا سر به باوریه که او شرا با آوایی که ایران نکار به تحمل آوی بکه ده آستانه ها ده ایران تحمل بکه حیا بید روژه که ایران بکار به لبن باری وی شری وی روشی وان ایرشا پشتا خراست که پشتا وی نچمه به بردوان به لسر سیاست خواباندنه لسر سیاست مانوردانه لسر سیاست قاپاراستن لحوقاتنه که کجی باوریه به بله که عبدالله يعني جدا بيدا ميخوابو غاره يعني سرويه كيش يعني ام دبيجن جروبين سرب ايراني يعني او يقول قال ايراني كارد الهرمي وحوسي وكو نمونه ايرو راغهاندن كوان دور بيتشك درياي دانيه سر عربستان السعودي بتايبت لتنغافا باب المندب وافيك اگر بردوام اگر بجي وره وباندوري لسر دركتنا نفتيج عربستان السعودي حتى يعني الاليكي هرمز والاليكي جي باب المندب افيك وتشاوا هفكيشيه لسر عردي ورغورتن بتايبتكو ام بحثا فجر سر ما صادان وستندن عندكن اگر بيو رف بيو اوي هره پیش اگر بيو مثلا هاتشوينا بجن برهم نفت برهم پترول پرسکری که جدی در کباره بین گرتنه و اگر کوسین براستی بکار بن روشه که بین نفیش کو اولکاریا هم اولکاریا به جهنرده کرنا نفت عربستانه و هم جیل سر روشه گشتی او بری هرمی باندوره که جدی دانن بکار بن ریه که بگرن بتای بید گوریا بابل منده بگرن دوی روشه ده ایدی از باورم نتنه عربستان بلکو او جهان کو بگشتی در جوانی خواهی آبودی ده مترسیه ده بینه ده خطری ده بینه بدنگ نامینه یعنی یه دنگ بکه با اوه که احتمال هایی که دستردان ایجی بکن لی مسئله اوه که حیا کی داره حوسی بکار بن وان گفن خواه در بازی جیانه بکن پراکتیزه بکن اگر بیو شیانه کو صاحبن اگر بیو درفته کو صاحبن به گمان یه هنده که روش آلوستد به و احتمال هایی که اکتر دنج بین ناوی لیسکا سیاسی و لیسکا سربازی کنه ها لحرم بردوام روش بروی گرم ترده به باشه که عبدالله پرسامنی داوی بکرتی هگرد کار برسوی بده نها دوی آسوین ها ده ایریشن ایرانی لسر هریما کردستانی و سرانسری ولاتین کن داوی اردن هروها حتی کنگی و اف يعني افليسكا هان بردوام بك ايران تجارك امريكا ايريش واندك او جي ايريش مناطق هريمت حتى كنجي وافيك ورغو هرتن مخابن يرش ايران السر هرم كردستان بري شرع داويجي هبون دقونا غن جدا ده جاج جبر هلبستن حكومت هرم بن جبر كيماسي وهلبستن قلس لاوازه حكومت عراق بون یا جبر بخودیتی هرم ببن ایران هر دمه او رشانه کرن جارنا بهجتن کو برچاو بونه جارنا بهجتن کو بخوش کرن بر هندجه حیاوی دما کو حکومت عراق الهمبر ایران به هلبسته و گروپ انگریدای ایران دناو عراق ده او آزادی هبن کو و کو بخواد خازن رابن و رونشنه بکن سیاست بکن اپراسیون چکداری بکن او راوشی بردوام به او بنیری نامه اگر حکومت هرم کردستانی کارتن کو دستنه کارتن سیاسی کو دست پدنه به کار بینه و باوی که جدی لهم بر ایران بسکنه میده می بکار سنوره که دانش برکو پشتگیریان آن تبعیش هی حکومت حریمه به حیا با اوه که سست و نرم دانستاندنه بکن مخابن او رافشا یه بردوام به عبدالله حجاب چاودێری سیاسی دمارە بوو ji ئۆستۆ پایتەختانە ڕووجێ gelek spas بۆ van şirovên te. بڕیارە گەورەکان لە واشنگتۆن دەدرێن.
لە کۆنگرێس ئێمە لێرە پرسیارەکان دەخینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاری سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دۆ ڕوودانە. خوێندەکانی ڕۆژوو ڕاو بۆ سوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیەن واشنگتن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگی کوردان لە دڵی واشنگتۆنەوە. زۆرێک لە خێزانی دروزەکان لە دوای توندوتیژیەکانی پارێزگای سوێدا لە مانگی حوتی ڕابردوودا سەرپەرشتیاری خۆیان لەدەستداوە. ئەمە ژوای کردووە ئیستا ژنانی دروز ناچار بن بە تەنها بەرپرسیارەتی ژیانی ماڵباتەکەیان لە ئەستۆ بگرن و بژیوی ژیان پەیدا بکەن بۆ خێزانەکانیان. پەیامنێر ئیڤان حەسیب لەم راپۆرتەدا سەرنجی خستووەتە سەر ژیانی قوربانیان و ئەوانەی لەو کارەساتە ڕزگاریان بووە. ئەف پیشەیە هەفجینێ وێ بوو لێ ئیرۆ پێشەیە وێیە ئارام زێن ژنەکە دورزیە ژی سوێدایێ و دایکا سێ زارۆکانە. پشتی کوشتنا هەفژینێ وێ گۆ ئەو یەک ji قوربانیên komkujiya tîrmeha 2025 li Swêdayê bû ew neçar ma got karê wî berdewam bike da got debara malbata xwe bike. Hêzên ewlehiya giştî ketin avahiya me û hemû mêr ji bo lêpirsînê gazî kirin. Pişt re me nas kir ku wan ew hemû li pêş avahiyek li kêleka me kuştine. Ez sê mehan li malê mam. Ez neçar bûm ku dikana hevjînê xwe ji nû vekim û sfinc û qumaşên kel û pelên malan çê bikim. Ji ber ku rewşa aborî dijwar e lê çûna jiyanê zêde ye û debara zarokên min jî tune ye. Nûra Elhemûd tevî nexweşiya xwe li ser çêkirina kadeyan dixebite. Piştî got hevjînê wê li Swêdayê hat kuştin, ew neçar ma got vê firnêveke da got debara du zarokên xwe bike. Dema hevjînê min şehîd bû ji bilî Xwedê ti kesî min nema û min biryar da got vê firnêv vekim tevî got ez nexweşim jî şikir ji Xwedê re. Ez di dabînkirina debara jiyanê û birêvebirina karê xwe de rastî gelek zehmetiyan têm. Xelk bi rastî ji karê min hez dikin. Ez li ser sêlê kadeyan çê dikim. Çalakvanên durzî dibêjin got di tundûtûjiya li Swêdayê sala 2025 de bi sedan malbat sermiyanê xwe ji dest dan û gelek jin niha li kar digerin da got debara jiyana zarokên xwe bikin. Raportek netewin yekbûyî derbarî wê tundûtûjiyê dibêje hinek ji êrişên ser durziyan li Swêdayê girêdayî hêzên ewlekariya hikûmeta demkîya Sûriyê bûn. Di encama êrişa hovaneya li ser Swêdayê de gelek jinan hevjînê xwe winda kirin û hin ji wan jî hevjînê wan birîndar bûn û êdî nikarin kar bikin. Bi sedan jin bi me re têkilî dikin ji bo vekirina dikan û karsaziyên biçûk. Bi rêya bexşên ji derveyî welat em hewl didin ku piştgiriyê bidin van projeyan dagûjin karibin bixebitin û çavkaniyek dahatê ji wan re peyda bibe. Li gorî netewin yekbûyî tundûtûjiya li Swêdayê di tîrmeha 2025 de bû sedema kuştina zêdetirî 1700 kesan. Got 1342 ji wan durzî bûn û nêzîkî 200,000 kes ji malên xwe koçber bûn. Îvan Hesîb, Dengê Amerîka. بڕیارە گەورەکان لە واشنگتۆن دەدرێن. لە کۆنگرێس ئێمە لێرە پرسیارەکان دەخینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاری سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دۆ ڕوودانە. خوێندەکانی ڕۆژوو ڕاو بۆ سوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیەن واشنگتن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگی کوردان لە دڵی واشنگتۆنەوە. ئەو بووە هەفت مەه کۆ گوندێ زیرکێ لە گوندەواری کۆبانێ بێ ئەلکتریک و خزمەتên serekî maye. Gelo sedema vêyekê çi ye?
لەجەم گوندیان بەرسف ئەوە کۆگرژی و ئالۆزیێن لەگەل گوندێن دەردۆراوان سەدەما سەرەکیە لێ دەسەڵاتدارên خۆجیهی دەربارەی vêyekê çi dibêjin Ridwan Bêzar ev rapor şandiye. Di sala 26 a sala 21 da ev kalemêr ji ber nebûna elektrîkê bi rêbazên kevin ava sar ji bo malbata xwe peyda dike. Berhemên baxçeyê wî xerab bûne û her ku roj derbas dibin jiyana wan dijwartêr dibe. Karebe tune rê tune o em germê dane merwehe tune o germ havînê av tune em vexwin. Toşkê me gîtiye rê me gîkevî reşên aliyat me de nemon. Em darîj gundan avêtînin havê sîtêran em avêtînin toş xav didin. Ji heft mehan vaye li gundê Zîrêk ku dikeve 35 kilometreyî li başûrê Kobaniyê riya çûn û hatinê elektrîkê ji alî ciranên wan ên Ereba li ser wan hatiye birîn. Li gorî gundiyan xelkê gundê Sepetê ku di demên berê da gundê wan bibû bargeheke leşkerî wana towanbar dikin ku wan gundê wan xerab kiriye. ماتور بحث ما تشكري ام امير كون بون ام فلان بون ما ايش ما تير تشيه اوكي بي تشبون انا تشب بيجمور تحاولي ما دبني اوجي تسار نشتي تدبني انا وش دردي او بالكهرباء هم كبيتشه ولاتين ليفر ديفيجن وان جبو چارەسەر kirina pirsgirêka xwe her du derî rêveberiya xweser û hikûmeta demkî lê dan. Lê hemû hewdanên wan vala derketin. Bersîva dawî jî ya hikûmetê ji bo wan bû cihê matmayînê. Em çûna Kobanî bon ra dan kir got hîro got siba piştî wê em çûna sirinê me başar. Em de derbarê çûna sirinê got herin misalhê bi gundiya re çêkin. Gundî ji misalha vê re çê nabe. Em dorin divê wîna nêzîka me nebine. Em dijminê hevdine. Rê digun rê jî ser me qet kirin. Rêveberiya herîmê beriya ofîsa xwe ya ragandinê tenê ew bersîv da ku ew li ser vê mijareyê kar dikin û di rojên nêz da pirsgirêkê çareser bikin. Heya ku hikûmet jî şîniyên gundê Sepetê yê ku piştî têkçina Daişê vekşiyan razî neke, dê şîniyên gundê Zîrêk tim di navbera diriyan da bibînin. Yan di jiyaneke zehmet û destpêkî da bijîn, yan jî neçar bin ku koça herîmeke din bikin. Ridwan Bêzar, Dengê Amerîka, gundewarê Kobanî. بەلەگەلی بینەران بڤەیەکێ ژیم گەهشتن داویا بەرنامە خۆیە ئیرۆ 29 پوشبەرا 2726 ساڵا کوردی کۆ دکەوێ 20 تیرمەها 2026 یازایینێ ئەڤ نوچە ji ئەمریکا کوردستان و سەرانسەری جیهانê مەجبەوە پێشکەش دکرد حتا جارەکە دن بمینن خێر و خۆشێدا هەر شاد و بەختەوەر بن.